خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی قوتابیانی زانکۆ و پەیمانگاکان لە سنووری ئیداریی سلێمانی و بەشێک لە سنووری ئیداری هەولێر درێژەی هەیە و لەو چوارچێوەیەشدا قوتابیانی زانکۆی هەڵەبجە و پەیمانگای تەکنیکی شارەکە و کۆلێژی کوردی سەر بە هەمان زانکۆ لە سنووری قەزای شارە زوور خۆپیشاندانی ناڕەزایەتی بەڕێوە چوو. ماوەی دوو هەفتەیە بەردەوامی لە خۆپیشاندان، بەڵام لە دوو ڕۆژە من ڕێپێوانەکەم بەرەو مۆنمێنتی هەڵەبجە بۆ داواکردنی مافەکانی خۆمان. بەڵام وەکو دیارە ئەبینین بارودۆخەکە ئەلحەمدوللا ئێستا زۆر باش بووە و ئەشزانین پارە هەیە، بەڵام کەس نازانێ بەرەو کوێ ئەڕوا. بۆی ئێمەش دڵمان هەڵبڕێ و داوای مافەکانی خۆمانەکەین و بەردەوامیشە بین. بەکاری تەلەبە ئەوەیە کە دەرماڵە بدرێت و هەروەها کرێ پارە لە ئێواران کەم بکرێتەوە. ئێمە وەک دەنگی ناڕازی خوێندکارانی کۆلێژی پەروەردەی شارەزوو سەر بە زانکۆی هەڵەبجە دەنگی خۆمان دەخەینە پاڵ دەنگی ناڕازی خوێندکارانی زانکۆی هەڵەبجە و هاوشێوەی زانکۆ و پەیمانگاکانی دیکەی سلێمان. بەشە ناوخۆییەکانە کە دەبینین بەشە ناوخۆییەکان لە زۆربەی زانکۆکان و بەتایبەتیش لە زانکۆی هەڵەبجە وەکو پێویست نییە. هاوکار قوتابیانی کۆلێژی پەروەردە و کشتوکاڵی قەڵات جێی سەر بە زانکۆی ڕاپەڕین گربوونەوە و بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کرد. داواکاری سەرەکی قوتابیانی زانکۆ و پەیمانگاکان پێدانی دەرماڵە و کەمکردنەوەی کرێی خوێندنە. بەردەوامی لە خۆپیشاندان بۆ داواکردنی مافەکانی خۆمان بۆ بەڕسمیکردنی دەرماڵە لە داواکاریمانەوەیە مافەڕاوەکانی خۆمان پێدانی دەرماڵە پێدانی داواکاریەکانمان نەبوونی خزمەتگوزاری. ئێمە وەک خوێندکارانی زانکۆی ڕاپەڕین کەمپەسی قەڵازێ بەردەوامی لە خەباتی مەدەنی بۆ داواکردنی مافە سەرەتایەکانمان وەکو خوێندکار. قوتابیانی پەیمانگای تەکنیکی چەمچەماڵی سەر ڕای دووپاتکردنەوەی داواکاری هاوڕێکانیان لە شار و شارۆچکەکانی دیکە داواش دەکەن بە زووترین کات ئاور لە خزمەتگوزاریەکانی بینای پەرمانگا و بەشە ناوخۆییەکان بدرێتەوە. دوو کێشەی سەرەکیمانی وەکو خوێندکاران ئەویش نەبوونی دەرماڵە و کەمکردنی خوێندنی پاراڵێرە. بەردەوامی نەتا مافەکانمان بەدەستێنین، یعنی ئەڵێ ماف نادرێ ئەسەندرێ، ئێمەش بێگومان داوای مافی خۆمانەکەین و بەدەستی دێنین. لای خۆشیان و قوتابیانی زانکۆی کۆیا جەخت لە بەردەوامی خۆپیشاندانەکان و درێژەدان بە مانگرتن و بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن تا جێبەجێکردنی داواکارەکانیان دەکەنەوە. ئەمە زیاتر لە دوو هەفتەیە بایکۆتمان کردە بۆ وەرگرتنی مافەکانمان دەرماڵە. جگە لە دەرماڵەش داوای ئازادکردنی خوێندکارانی سلێمانی دەکەین. وجدانم قبوڵ ناکات بڕۆمە و هۆڵەکانی خوێندن لە کاتێکە سەڵچوی یەک برای من و لە سوچەکانی زینداندان لە سلێمانی کە لەبەر حەق و مافی من چوبوونە سەر جادەکانەوە. من وەک خوێندکارێکی زانکۆی کۆیە ئامادە نیم بایکۆتی هۆڵەکانی خوێندن بشکێنم لە کاتێکدا تا ئێستا هیچ جوابێک بۆ داواکاریەکانمان نەدراوەتەوە. خۆپیشاندان و ناڕەزایەتی قوتابیانی زانکۆ و پەیمانگاکان زیادر لە دوو هەفتەی تێپەڕاندووە تاوەکو ئێستا جگەلەوەی حکومەت ماوە بە سەرچووی هەرێم وەڵامی داواکاریەکانی نەداوەتەوە. هاوکات نزیکەی 50 خوێندکار و قوتابی زانکۆ بەهۆی بەشداریکردنیان لە خۆپیشاندانەکان دەستگیرکراون و بەشێک لە قوتابیانیش بوو بۆ ڕووی لێدان و ئازاردار بوونەتەوە. لە ئێستاشدا سەقفی داواکاری قوتابیان لە داواکردنی دەرماڵە و کەمکردنەوەی کرێی خوێندن داواکاری بۆ دەستبەجێ ئازارکردنی قوتابی دەستگیراوەکان هاتووەتە سەر.